سڵاوتان لێبێت. ماوەی 3 ڕۆژە ئەو دوکانانەی کە دوکاندارەکانی چرا، فانۆس، لای شەحن، مۆم دەفرۆشن چمەیان دێت، بەهۆی ئەوەی کە ماوەی 3 شەو و 2 ڕۆژە کارەبای نیشتیمانی گرفتی بۆ دروست بووە، چەند سەعاتێکی کەم کارەبا هەیە. دەچمە لای هاوڵاتیان، دەچمە لای کاسبکاران، باسی معاناتی خۆیان لەم چەند شەو و ڕۆژەی ڕابردوودا بکەن بەهۆی بێکارەباییەوە و بە تایبەتیش باس لە نەبوونی بەدیل بکەن لەلایەن حکوومەتی ماوەبەسەرچووی هەرێمی کوردستانەوە کە کارەباکەی بەرەی درۆنێک و موشەکێک ناکرێت. لەگەڵماندا بن و بزانین چین و توێژەکان لەسەر ئەم بابەتە چی دەڵێن. دوێنێ و ڕۆژی ڕابردووش بە بۆنەی ئەو هێرشەوە گرفتی کارەبا دروست بوو، تا چەند ئاستەنگی بۆ جەنابت دروست کرد لە ماڵەوە؟ وەڵا بە شێوەیەکی گشتی بۆ هەموو خەڵکی دروست کردەوە، بە تایبەتی بۆ ئێمە، چونکە چاوەڕوانی شتێکی وا نەبووین کتوپڕ کاریگەری لەسەر هەموو کەسێک کردووە، بە تایبەتی لە قوتابیەکانمان کە سەعیانەیە و لەم کاتەیە ئینشاڵڵا هیوادارین بە زووترین کات چاک بێتەوە. چی بەکارێنی بۆ ڕۆشنایی؟ چرایە، لای شەحنە، چییە؟ وەڵا ئەگەر فریا بکەوین لای شەحن شەحنەکەینەوە، گەر فریاش نەکەین مەجبور چرا بەکاربێنین. چراتان دەست کەوت یان چرا دەست ناکەوێت لە بازاڕ؟ ئێمە هەری زوو هەمان بوو ئەگینا بەڵێ ڕاستەکەی ساڵێن ئەزمە دروست بووە، ئیتر هیوادارین ئینشاڵڵا ئەو قەیرانانە بەرەو چاک بوون بچێت. نابوو حکومەت مەسەلەن بە شێوەی کاتیش بوایە لەگەڵ مۆلیدەکانیان ڕێبکەوتایە ئەم چەند ڕۆژە بەم شێوە نەبوایە خاوەن مۆلیدەکان؟ بەڵێ وەڵا زۆر ڕاستە، چونکە خۆ تا ئێستا مۆلیدەکان بە تەواوەتی هەڵنەگیراوە، بۆ حاڵەتێکی وا کتوپڕ باشتر وابوو هەماهەنگییەک هەبوایە و ئەوانیش دەست بەکار بوونایە تا ڕادەیەک کێشەی خەڵک چارەسەرە بوو. لەگەڵ دۆخی کارەبا. وەڵی دۆخی کارەبا ئەوە تا خەڵک کاکە موو چرا چرا کڕێ. ئەم دوو ڕۆژە چۆن ڕووناکی دەبڕێ؟ وەزع نەبووە خوا براوە ژیان نییە تیای بەخوا برا. ئەگەر مناڵیشە بێ خوا نەیبڕێ ئیستا کاتی ئیمتیحانات ئەگەر لە مەکتەب. بەڵێ وایە. ئەمن لەبەر چرا دانیشە کاک. ئەبێ شتی وا ئەبێت لایەک هەیە یان ئەو چوار مەبەستی چییە یانی تۆ 4 تا 5 تا کارەباو هەیە ئەی بە شوێنەکانی کە یان ئەم کارەبا تا سەرەوەی باو بێت ئێ مۆلیدەکانمان بۆ دانێنەوە کاکە مۆلیدەکان باشترە کە دانێنەوە بۆمان وەڵی مۆلیدەکە باشترە زۆر زۆر باشترە. یانی متمانە بەم پرۆژەی ڕووناکیە نییە؟ ناوەڵا سیقەی نییە بەخوا برا سیقەی نییە ئە پارە خواردنەکەی تو کاک خۆ چی هیچ شتێک نییە. ئەرێ وەڵا برا پارە خواردنەکە ئەوە تا فەرموو خەڵک چلا ئاکرد و تەکرد بە تۆ ئەو بازاڕە فەرموو ئەوە تا خەڵک واکرد مەعنای تیایە. لە ساڵی 2025 بۆ 26 ڕۆین. بەڵێ ئێمە پێش کەوتوین ئێمە پێش دەکەوین وایە ئێمە پێش دەکەوین بە قوربان ئەی چۆن خەڵک وڵا پێش دەکەوێ ئێمە بەرەو دواوە ڕۆین ئەبێ شتی وا زۆر تووڕە دیاری. ئەی مەعنای تیایە کاکە خەڵک تەلەبەیە خەڵک ئیمتیحاناتە کاکە ئەی وایە وان نییە ئەی چۆن چرایە دەست ناقێ نۆرەی دواسیانە. ئەوە تا چراکە فەرموو ئەوە تا خەڵک تێ ئاڵا کاکە فەرموو بڕۆ هەموو شوێنەکان بگەڕێ چرای تیایە چرا ئەوە تا فەرموو تێ عالەمەکە هەموو چرا کڕێ کاکە. جاران چراغ و تحوفیاتێک کڕیا بۆ جوانکاری ماڵە کڕا ئێستا بڵێ بۆ ئیشی پێکەن بەڵێ ئیشی پێکەن تا خەڵک سەرەی بۆ گرتووە ئەیکڕێ باشە کاک ئەبێ لەمەولا ئەم پڵیزە دانێن بۆ ژێر تەنکیەکان ئاو بۆ گەرم بکەین. بە فتیلە ئاو گەرم بکەین؟ بەڵێ بە فتیلە ئاو گەرم بکەین لەمەولا ئێ مەعنای تیایە کاکە ئەبێ ژیان ئاوا ئەڕوا دەمێ هەر دەمێ بە شتێکەوە دەمێ بە مەعاشەوە دەمێ بە کارەباوە خەڵکە مەشغوڵەکەن. وەستا ئەم چەند ڕۆژە معاناتان چۆن بوو لەگەڵ بێ کارەبایی؟ وەڵایی لە خوا بەزیا بێ لای ئێمە باش بوو کارەبا بەس لەوە بوو 2 سەعات 3 سەعات ئەوە ڕۆژ بڕاوت و دوایەوە باش بواتەوە ناو بازاڕ باشش بوو. باش ئەو 2 سەعاتە و چەند سەعاتی کە بڕا دۆختان چۆن بوو ئیشەکەتان وەستا؟ ئەی وەستێ خاصەن ئیشی ئێستا ئیشی ئێمە وردە کارەبا نەبێ ناتوانین بەس باشە ئێستا یعنی پیاو حەق قسە بکات. کارەباکەتان نیشتیمانیە ئێستا یا مۆلیدەیە؟ وەڵا نیشتیمانیە. چۆنە وا زوو چارەسەر کرا چونکە ئێستا ئەم دوو ڕۆژی ڕابردوو بە تەواوەتی هەمووی تێک نەچووە 120 ماوەتەواری هێشتا 120ەکەیان ناوە بە ناو بازاڕ و شوێنە مەرکەزە ڕئیسیەکان ناوەندە سەرەکیەکان. ئێوە لە ماوەی ڕابردوودا چەند جارێک کارەباکان پێکردن بە prepaid و پێیان کردن بە پرۆژەی ڕووناکی و چەند گۆڕانکاریکیان بەسەرا هێنان و مۆلیدەکان لابران، ئەمە بە شێوە لە شێوەکان جۆرێک لە سەر لە شێواوی بۆ دوکاندارەکان دروست نەکردووە لەوەی کە جای وای نازان چۆن مامەڵە لەگەڵ دۆخەکە بکەن. وەڵی خۆی ئەگەر ڕاستی دەوێت کردیان بەم کارەبای زیرەکە، ئەم کارەبای زیرەکە بەڕاستی خراپ نییە. من ئێستا حالیەن ئەچین وەحدەی تیەکەین کە تیانەمان خۆیە کوژێتەوانێ وەحدەی تیەکەین، بەڵام کارەبای زیرەکە سعرەکەی باشە، یعنی بە نسبەت ئێمەوە لەو ئێمەوە نەشت بەکار نایەنین دوو سێ گڵۆپە بەس باشە. بەڵام ئێستا ئەگەر بێت و کارەبای نیشتیمانیەکە نەمێنێ ئێوە بەدیلتان نییە ئیتر. وەڵایی بەدیلمان نییە مەگەر مۆلیدەیە بکڕین بۆ خۆمان، مۆلیدەیەکی بچووک بکڕین لەوێ ئیشی پێ بکەین یا عاکی هینێک ئینڤیکتەرێ بکڕین ئیشی پێ بکەین، چونکە من دووەم پێرم بەس. بێ کارەبای ئەم چەند ڕۆژە وەزعتان چۆن بوو؟ وەڵڵاهی وەک ئەو عالەمە ئیتر سوزانم ئیتر خەڵکەکەمی. ئاگام لێ سەیری تەباخەکەی سەیری. چی بکەین ئیتر توانن بزانین ئەگەر لەو کارەبا ببڕێ دانێ بلەوە. وەتەمای چرایت بیکڕی؟ وەڵایی نیازم هەیە. نرخەکەی چۆنە بە دڵتە یان بە دڵت نییە؟ وەڵایی بڵێم چی هەر وایە بە 8000 وتی بە 8000 بچووکە گەورەکەش بە 10000. گەورەترەکەش بە بیستە. گەورەکەش بە بیستە. بە هەژدەش کڕیبوویان. ژیان بەم شێوە بەڕێوە چێ؟ ئیتر کاکە ئەڵێی چی خۆ تۆ لە وڵاتێکا ئیتر ئاوایە تنێ ئەڵێی چی بڕوا و نەڕوا بێ بیڕوێنی. دوای چەند ساڵ ئەگەڕێنەوە بۆ چرا و فانۆس؟ ئارەوەڵا خێرێکی تیا ئیشەڵا. ئارەوە تۆزێ خەڵک لەو مۆبایل و شتە دوور کەوێتەوە. حکومەت نەئەبوو بەدیلی هەبێ؟ وەڵا ئیتر بەدیلەکە هەر بەدەست خۆیانە کاکە چۆن بەدیل چۆن نییە. بەدیل هەر هەیە بەس ئیتر ئاوایە. تۆ لە وڵاتێکای کاکە هەر وا. هەر وەڵا هەر بەر ساروخمان نێن قەی ناکە. ئەی وەکو هاوڵاتی لە ماڵەوە تا چەند گرفتان هەبووە بۆ نێم بێکارەبایی؟ کورە وەڵا من حەزەکەم یەک مایکە نەیەتەوە. بۆ؟ ئەی لەبەرئەوەی با تۆزێ قەدری عافێت بزانن. لە ماڵەوە بە چی هەوڵتداوە ئەو گرفتە چارەسەرکەی لەو بێکارەباییە؟ قورعان ئەوەنە ئیسراحەتم سەعە هەشتە خەوم. ئەرە وەڵڵاهی نەجاتم بووە. حەزەکەم یەک مایکە نەیەتەوە. ئەی مناڵەکان ئەگەر سەعیەکیان هەبێ شتێکیان هەبێ؟ لەخوا بەزیایە بەشی ئەوە هەر ئەبێ. ئا ڕووناکیەک هەر ئەبێ لە ماڵەوە. ئەی light بەکارێنی چرا بەکارێنی چی بەکارێنی؟ وەڵا هەر لای شەحن بەکارێنم ئارە وەڵا. ئەمە گرفتی بۆ هاوڵاتیان دروست نەکردووە ئەوەی کە بە هێرشێکی درۆنی بێ گرفتێکی ئاوا سەرەکی دروست بێت و بەدیلێکمان نەبێت؟ وەڵا ئەزانی چی هێرشی درۆنی ئێمە ئەبێ هێزێکی ئەمنی تۆکمەمان هەبێ کە پارێزگاری لەو شتانەمان بکا کە داهات و کە پێداویستی حکومەت بڵێ میلەت دابینەکە ئەبێ هێزێکی تۆکمە دروست کەن لە چواردەوریەوە یعنی چۆن ئەڵێی دژی درۆن بێ دژی حەج هێرشێ بێ ئەوان پێرە وابێ هێزێکی وابێ کە پارێزگاری لێ بکرێ. ئەمەش گرفت نەبوو کە ڕێگەیان نەدا یان ڕێنەکەوتنەکە مۆلیدە ئەهلیەکانە ئەبوو لەگەڵ ئەوانشا زوو ڕێکەون بۆ ئەوەی ئەو گرفتە ئاوا قوڵ نەبێتەوە یانی. یانی چۆن لەگەڵ مۆلیدە ئەهلیەکان؟ ئەوان هەڵیان بکردایە ئەوە بوو لە حکومەت و پرۆژەی ڕووناکی لەگەڵیانە ڕێنەکەوت ئەم دوو ڕۆژەیش نەبوایە وەکو یارمەتی هەڵیان بکردایە حکومەت ئەکرا لەو ڕێگەیەوە کێشەکە بە شێوەی کاتی چارەسەر بکا. وەڵا بۆ مۆلیدەی ئەهلی پیاوی چابە ئەو قەت من لەگەڵ ئەویان نیم هەڵیکەنەوە چکا نەجاتم بوو هەموو مای بۆم چەند ڕۆژە بۆم چەند ڕۆژە چەند ڕۆژەش کورە جاقای چێکا باڵا بێ یابان یابان بۆ یابانی خۆیەوە ڕۆژە کارەبا بڕێ لە خۆشی حەفلە ئەگا با ئێمەش تەواو هۆ نەجاتمان بوو شکور لە کارەبا ئێستا ئەڵە ڕۆژ بە ڕۆژیش کارەبا بەرەو زیاد بروو نەڕوا ئەگەر ئاوا بڕوا. لەگەڵ بێ کارەباییە. وەڵا زۆر زۆر خراپ بوو زۆر هەر فرای ئەوە کەوتین لەملانە شان کەینەوانێ بەدوای چرا گەڕاین بازار بەر نەهاکەوت بڕواێ دوکانی بوو 20 کەسی لێوەسا بوو بۆ چرایەک یا بۆ شانێکی ناو ماڵ. ئەم شەو جەناب و چی و بەکارێنا شەوی ڕابردوو؟ هەر چرا لەگەڵ ئەم لای شانەکان. یانی چراکە وەکو یارمەتی دەی نا کە لای شەحنەکە شتیان نامێنێ ناچاری چراکە بکەی. تەواوە وەروا بەرەوەڵا. چی بکەین جا دەسەڵات نییە کاکە. نا بۆ حکومەت بیر لە بەدیلێ بکاتەوە یەکەم شەو باوە بوا دووەم و سێیەم چارەسەری بگرا بەر لە ڕێگەی مۆلیدە ئەهلیەکانەوە بوایە. مۆلیدەکان مۆلیدەکانی نازانم گرێبەستەکان تەواو بۆ ئیشی پێ ناکەن. نا بە حکومەت ڕێ بکەوێ لەگەڵیانە تر بە مانای کەلی بە حکومەتە. جا پرسیارە بێ لە حکومەت کەی برای باوکم ئێمە بڵێن چی بە حساب کارەبای 24 سەعاتیە بوو بوو بە 4 سەعات. باشە ئەم کارەبای 24 سەعاتیە نە ئەبوو بەڕاستی بەرەی درۆنێ بگرێ بەرەی موشەکێ بگرێ یانی ماقولە بە درۆنی تر نەمێنێ. وەڵی بڵێن چی کاکە جان دەسەڵات نییە کە درۆن هاو وەستانی نییە دە لە هاشکردە بلدی ئەیات. ئەوانەی خۆشمان ناتوان بیوەسێنن. وەڵا بەچی وەستێ برا کە بیاوەسانە لەوێی نایە. چۆن هەوڵتاندا ڕووناکی پیاکەن لای شەحنتان بەکارهێنا؟ هەمووی کوژایەوە نە light شەحنما نە کارەباما نە مۆبایل شەحن تیاما هیچی تیا نەما. ئەمە بە شێوەی لە شێوەکان گرفت نییە کە حکومەت بەدیلی نەبێت بە هێرشێک؟ وەڵاهی بە تەئکید ئەبوایە یانی بە مۆلیدەکانیان بوتایە یانی پێشتر پلانێکیان هەبوایە بۆ مۆلیدەکان بۆ کاتێکی ئاوا یانی لەو کاتە مۆلیدەکانیان توانی دایگرسێنن بەڵام پێشتر ئەبوایە حکومەت پلانی بایە بە مۆلیدەکان ئاوا بکەن و ئاوا بکەن هیچ لایان لێ ناکردنەوە هیچ حسابیان بۆ ناکردن. ئەوانیش لەبەر وەزعەکە دایان نەگیرسان نازانم هۆشکانی تر چۆنە نازانم. هەندێکی دیکە گومانیان هەیە لەوەی پرۆژەی ڕووناکی بتوانێت کارەبای 24 سەعاتی لە زستانە دابین بکات. جەناب و هەمان گومانە هەیە؟ وەڵڵەهی ئەڵێن باسەکەن ئەڵێن لەوانەیە نەتوانن بەڵام ئیتر ئەوان نازانم وە حکومەت دەیزانێ ئەبێ پلانی هەبێ حکومەت. ئەشڵێن ئەشڵێن ئەڵێن ئەو حاڵەتای ئەڵێن ناتوانن کارەبای 24 کاتژمێری دابین کەن لە زستانە ئەویان نازانم نازانم تا چەند ڕاستە ئەویان. وەڵا هاتووم بلوری چرا بکڕم ئەرە وەڵا. ئەم چەند ڕۆژە ڕۆشناییتان چی بوو لای شەحن بوو چی؟ جا کەی حاڵ بوو ئێمەی تیا بووین نەوەڵا حاڵ نەبوو نەبەخوا. مناڵەکانیش ئەگەر کاتی ئیمتیحان و شتیان بێ ئەونەی تر. وەڵا شوکر نەمماوە کاتی ئیمتیحانات هەمووی تەواو بوو. ئەو باشتر ئەمە گرفت نییە ئاوا کە مۆلیدەکان نییە و کار. گرفت لەوە گرفتر ناوەڵا. حکومەت دەستخەڕۆی کردی نا؟ وەرە هیچی هەر پولیشی پیا ناین نەک دەستخەڕۆ ئا کوڕی من ئەی چی؟ ئەی نرخەکە چۆنە نرخی؟ باشە سپاس بۆ دایکم. نا نا باشە ئیتر لە گوێرەی هینا باشە بەس نییە دەسەکەوێ ئەرەوەڵا. مەترسی هەیە دەست نەکەوێت چراش؟ ئەی چۆن ئەرەوەڵا دوکانێک سەرەی بۆ گیرابوو هیچ شتی تیا نەمابوو نا وەڵا ئەی چی مەمنونم سپاس. وەستا گیان سڵاو لێ بێ گرفتی هەر بە کوردی گرفتی چرا و ئەوەمان بۆ دروست بووە؟ ئەرەوەڵا. باشە بۆچی وا کەمە؟ وەڵڵاهی خواستێکی زۆری لەسەر هاوڵاتیان بێکارەبای هەموو ناو شاری گرتۆتەوانێ. ڕاشکاوانە نرخەکەی گۆڕانکاریتان بەسەر هێناوە؟ ئێمە نا ئێمە نا ئەوانەی کە ئەیهێنن جوملەچیەکان. لە چەند و گۆ لە چەند و لە چەند و بەرز بۆتەوە بۆ چەند؟ وەڵی چرا دوسێ هەزاری چرە سەر شتێکی وا نییە. ئەبەس کە یەک نەفەر هەیبێت جای وایە 10,000 چرە سەر. بەس بە عام هەیبێت دوسێ هەزاری چۆتە سەر. کەواتە ئێستا ئەم گرفتە پێتان وایە گەر بێت و کارەبا بەم شێوە درێژە بێ ئەم خواستەش هەروا زۆرە بێ بۆ چراوفان؟ هەروا زۆرە بێت ئەوش وەستێ کەم بۆ تۆوانێ لەو ڕۆژەوە کەم بۆ تۆ لە چاو بێکارەبایەکە یەکەم جارەوە کەم بۆ تۆ خواست ئێستا کەم بۆ تۆ دوێنێ خواستی زۆر لەسەر ئەمڕۆ کەمترە ڕۆژ بە ڕۆژ کەمە بێتەوانێ. جاران بایی 5000 بوو 4000 بوو ئێستا نرخەکەی بەرز بۆتەوە بۆ 7000 8000. نزیکەی دووقات. بەڵێ دووقات بەرز بۆتەوە لە چاو جاران. باسێکی ماڵ خۆتانم بۆ بکە لەگەڵ بێ کارەبایەکە وەزتان چۆن بوو؟ بێ کارەبایە وەزمان شڕە ماشەڵا ئەم کارەبا جوانەیان بڕی ئیتر ئێمەش مەجبوری چراکە بووینەتەوە. ئێستا ئێوە لە وەکۆ لە پۆستان هەبووە لەوە چێ زوو یەکەم شەو چرا و دەست کەوتبێ وایە یان دەست نەکەوت یەکەم شەو؟ زوو یەکەم شەو دەسم کەوتبوو. دەستم کەوتبوو. یەعنی کەواتە تۆ لە خۆشگوزەرانیا بووی کە چراو دەست کەوتووە یەکەم. بەڵێ بەڵێ شکور بۆ خوا لە فەرتەنەکە نەجاتم بوو من لە فەرتەنەکە دەستم نەکەوت خۆم بە ئیتر یەکەم جار بوو خۆمم هێنا ئیتر فرۆشتم بە خەڵکەکە. باشە چۆنە بیرت لەوە کردەوە دەست کەی بە چرا فرۆشتن پێشتر ئیشەکەو چی بوو هەر فرۆشتنە یان چی؟ وەڵایی هەردووکان ناریە بەس ئەم ماوەیە هەر چرا ئەفرۆشی ماشەڵا ئەوەنەی خەڵک یە بۆ چرا نەیان بۆ شتی تر. ئێستا وە دوو ڕۆژە بە بەردەوامی چرا ئەفرۆشین وەک لە کتری و قۆری و ئەم شتانە. باشە ئێستا مەترسی نییە خوا نەخواستە ئەم چرایانە بێتە هۆی ئاگر کەوتنەوە شتێک خەریکە خەریکە فانۆس و شتەکە. نا نا نەوەڵا یەک مەترسی نییە یەک کێشەی نییە خەڵک ی با کەس ناڕازی لەسەر نییە خەڵک هەموو خەڵک بە زۆری ئەم نەوعانە بە ئەم حەجمەکەی گەورەترە بە بچووکە بە وەسەتە بە یەک کێشەی نییە شتێکی ڕێکوپێکت و مەزبووتە بە جوانی ئیشەکە. پێشووتر لە دوکان هەتان بوو یان هاوردتان یان چۆن؟ پێشووتر لە دوکان هەمان بوو بەس کەمتر ئەفرۆشرا وەک لە ئێستا ئێستا ئەبێ داینێینەوە یانی ماشەڵا دای ئەنێین زۆر زۆر بڵاوی ئەکەینەوە نامێنێ لە ماوەی 20 دەقە نیو سەعاتێکا هەمووی ئەفرۆشرێ. خوا زیاتر لەسەر کوامیان زۆرە؟ دە هەزارێکە وەسەتەکە. وەسەتەکە؟ بەڵێ. باشە پێشووتر هەتان بوو یان هێناتان یان چۆن؟ ئەمشۆ هێنامانە دوێنێ هەر هەمی تەواو بوو دوێنێ هیچ شتێکمان نەمابوو هەر پڵیتەکەشی نەمابوو. بڕواکە ئا ئەوە لەم دوکانەیە نەمابوو هیچ شتێک نەما مۆمیش ئەفرۆشە لەم بازاڕەیە. مۆم. هەر مۆم. یانی گەڕاوینەتەوە بۆ سەردەمی مۆم. گەڕاینەوە سەر سەردەمی نەویەکە ئێمە لە دایک نەبووین نازانم من نەبووم. نەویەکە تۆزێ کارەباکە باشتر بوو. بەخوا لە ئێستا باشتر بووە. باشە ماڵ خۆتان چۆن چرا بەکارێنن؟ یەک دانەم ئا لەو ڕەشەم بردۆتەوە بۆ ماڵەوە بۆ ماڵی خۆمان ئەوی شارد بوومەوە سوێن بەخوا دوێنێ ئەم دوکانانە شاردن پیاوێکە و 35 هەزاریان پێم نەفرۆشت. داوەی ئەم چرای کرد بە 35 هەزار وتم نایەم. ئارە وەڵا دوێنێ بە هەشت هەزاریشم فرۆشت کە ئێستا بە دەیەم ئێستا خۆم بە 9000 کڕیومەتەوە ئەمڕۆ دوێنێ بە حەوت کڕیم و بە هەشت دەمفرۆشت ئەمڕۆ بە نۆ کڕیم و بە 10 هەزاری فرۆشم. یانی ئێستا ئەم چرا وتی 35 هەزار تێمێ بەس چراکەم. چراکەم پێ فرۆشە با ژنەکەم لە کۆڵم بێتەوە. ئاوا. ئارە وەڵا. یانی ژنەکەی زۆری بۆ هێنابوو؟ زۆری بۆ هێنابوو ئا لا دانیشتبوو ناڕۆی. ئاوا. ئارە بەس بەخوا. بێ قەزا بێر بە دیاری بوو دایە پێ ئەو نەوەزەی خراپ بوو. بە قورعان وەزعی زۆر خراپ بوو بەس وەڵای دایکمی کردمە دەرەوە چۆن دڵی دایکم ئەشکێنم. ئاوا. ئارە وەڵا. یانی هەردوو لا. هەردوو لا. هەردوولا ئەوان بەجێ هێشت بۆ دایکم. بڵێ هەردوولا گیریان کردبوو یاڵا خوای گەورە دایکی جەناب تۆ هەموو ئی دایکی هەموو لایە تەمەن درێژ کا ئیشاڵا. ئەمە لای تۆ وەکو گەنجێک هەست ناکەی ئەمە گەڕانەوەیەکی زۆرە بۆ دواوە؟ ئێمە ئێستا لە چاوەڕوانی چرا و فانۆز و ئامێری ڕووناککەرەوەی نەوتیا بین؟ وەڵایی گەڕاوینەتەوە بۆ کۆنەکان من نازانم من ئەو کاتە من کە مناڵ بووم بیرم نایە نازانم من 2004 م تەمەنی منەوە نەبە تەمەنی من کارەبا هەبووە بەس وەڵایی خەڵک زۆر ئەڵێ هەمی ئەڵێ سەردەمی نەویەکە سەردەمی نەویەکیش فانۆزم نە گران نەبووە. ئێستا ئەونە گرانە؟ ئێستا گرانە زۆر گران بووە بە پێنج و نیو و بە 6000 ئەفرۆشە ئێستا بە 10,000 ە. ئەمجا بلورەکەی ئەشکێ و ئەوەی تریان و چرا. وەڵایی خەڵک یە بۆ بلورەکان بەس ئێستا خەڵک نەیماوە هەمی بەدکاملی بات ئارەوەڵا. لە هەموو شوێنێک کە کارەبا نەبێ ژیانیش نییە وایە؟ ئارە وەڵا وەزعێکی ناخۆش بوو. بەپێی تەمەنی جەناب و کە دڵنیام ئاخری حەفتاکان و هەشتاکان وانە و بیرە لەوە چی ئەو سەردەمە بەم شێوەیە چرا و فانۆز و ئەوە بەکار هاتبێ وانیە؟ بەتایشیت بەتایشیت. نرخەکەشی زۆر زۆر بەرز بۆتەوە. وەڵا ئێستا بە حوکمی خەڵک تەڵەبی چۆتە سەر بە تاکید سەری بەرز بۆتەوە. باشە نابوو حکومەت بەدیلی هەبێ یان ناکرێ بە یەک هێرشی درۆنی؟ کارەبای مۆلیدەی گەڕەک بوو ئەو بوو نەیانهێشت ئێستا ئەمانیش دایناگیرسێنەوە. بڕیارێکەیە بڕیارێکی لە ئەمڕۆ لە دوای سەعات چوارەوە مۆلیدەکان ئیش بکەن بڕیارێکی تازەیە. ئەوەم نەبیستووە نازانم بەڵێ. ئەوە هەبوایە باشتر بوو وەکو بەدیلێ. نابوو حکومەت بەڕاستی زوو بێتە دەست و ئەم بابەتە چارەسەر کا. بەتاکید بارە وەڵا. ئای سێ شەوە تەقریبەن ئەو کێشەیە هەیە. ئەبوو ئەوەیان لەبەر چاو بوایە حاڵەتی وا ڕووبات کە بێ کارەبایی ڕووبا بەدیلێکیان هەبێ بەتاکید. بوو ئەم دوو ڕۆژە ئەم سێ شەوە. لێرە دانیشتووم موبایل شەحن دەکەمەوە کارەبام نییە هەر. هاتووی بۆ ئەوەی لەم دوکانە مۆبایلەکە شەحن لەبەر بێ کارەبا هاتوومەوە تا مۆبایلم لە شەحن دانا و بە دیارەوە دانیشتووم شەحن نییە کارەبا مۆبایلم هەردووکی کوژاوەتەوە ئێ کارەباش دەسەڵاتیەوە بە ساروخ لێیان داوە یەقەی کێ بگرین دەسەڵاتی حکومەتیش نییە حکومەتی عێراق خۆی بێ ڕاناگیرێ جا ئیمە چین ئێمە نابوو حکومەت بەدیلێکی هەبێ لەوەی کە یەکسەر مۆلیدە ئەهلیەکان بخاتەوە کار. بەدیلی هەبوو تێکیدا لەگەڵ مۆلیدەکان تێکیدا خۆشتر نیعمەتێکی جوانە و کارەبا نیعمەتی خوایە لە خوا بەزیاد بێ بەڵام دەبوو بەدیلی هەبا مۆلیدەکانی عارز نەکردبا هێشبا بۆ احتیاط. ئێستا هەردوو مۆبایلەکەو بێ شەحن بوو کاتی. ئەرێ بەخوا ئەرێ بەخوا لە دوانزەی شەوە من مۆبایلم ئیشی نەکردووە. هاتووی بۆ بازاڕ بۆ شەحنی مۆبایلەکە کەی تۆ. بەخوا ئەوەتا دانیشتووم بە دیار دوکانەکەوە دوکانی خزمیشمە بێگانە نییە بەس دانیشتووم بە دیارەوە دەڵێم تۆزێ شەحن تێچێ تا ئێوارە نەک ئەو شەویش کارەبا نەیهاتەوە. دوکاندارەکان بۆیە هەیانە ئەوان prepaid ن و حکومەتیش حسابی بازرگانی و پیشەسازیان بۆ کە. ئەوە تاقە شەمسیە ئەوە تاقە شەمسیە ئەو دوکانە مشکیلەی نییە کارەبا هەبێ نەبێ کێشەی نییە ئەو لەگەڵ حکومەت پارەش لە حکومەت وەردەگرێت. زۆر باشە یعنی پێ فرۆشێتەوە زۆر باشە کەواتە جناب پێت وایە ئێستا ئێمە کەمێک گەڕاوینەتەوە بۆ هەیم بێ کارەبایە بۆ سەردەمی چرا و فانۆزەوە گەڕاوینەوە سەردەمی 91 91 چۆن بوو فانۆس و لالە و مۆممان بەکاردێنا ئەو شەو خۆم مۆمم بەکارێناوە مۆمم بەکارێنا لە ماڵەوە مۆمم بەکارێناوە بەخوا شەحنەکەشم تیا نەمابوو لای شەحنەکەم تیا نەمابوو چیش پێ بکەم مۆمم میست پێ کردووە بە مۆم دانیشتوو دەستەیەک مۆمم کڕیە تا بەیانی بەشی کردووە تا خەوتوو. یەعنی گەڕاویەتەوە بۆ سەردەمی مۆم. ئەرێ وەڵا گەڕاویەتەوە بۆ سەردەمی خوار مۆمیش مۆمەکە هەر باشە هەیە جاران ئەو مۆمەش نەبوو دەبوو فتیلەکە هەڵواسی با بە دووکەڵ دەخنکاین. زیای کردە. وەڵایی لە چاو جارانە زۆر زۆر. زۆر زۆر. زۆر زۆریش. ئێستا تەقریبەن ئاو گەرم کردنەکەش هەنێک بەمەی. لە سەیا تەقریبەن بڵێم 60 بۆ 70 بەوەی کە. بەوەی کە. بەوەی کە. یانی ئەتوانین بڵێین پێش کارەبا بڕانەکەش توانین بڵێین پێش کارەبا بڕانەکەش ئەمە بەکار هاتووە. زۆریش بەکار هاتووە. تەقریبەن ئەوە نزیکی 500 600 دانەم هێناوە هیچ هیچ وای نەما لە مای ئەم سێ چوار ڕۆژەیە. ئەم سێ چوار ڕۆژە. چوار ڕۆژە کە کارەبا بیزات ئەم دوو ڕۆژە کارەبا نەما. یانی خەڵک گەڕاوەتەوە بۆ ئێمە بخاتە ژێر تەنکیەک و ئاوەکە گەرم کات. قاعیدەیەکی دانەوە دەیخاتە ژێر تەنکیەکە. ئەژێ غازیشی هەیە. مەترسی هەیە مەبەست لەوەی کە خوا نەخوا. چییە ئەوە نەوتە جاری وا هەڵەچێ جاری وا شتێکی ئەز زەمان نیە ناوەڵا ئەو چرانەشێکی زەمانی. تۆ لە ماڵت دایانەی غازیە بۆ مناڵ و شت بەس بە زووری. ئەمە گەڕانەوەیەکی خراپ نییە بۆ دواوە؟ 100% چۆن؟ ئەوەختە سەردەمێ بوو هیچ نەبووە سەردەمێ بۆ کە دروستکراوە هیچ شتێک نەبووە چی بۆ هیچ نەبووە بەس ئێستا بگەڕێنەوە بۆ یعنی چی. ئەمجا بەڕاستی ئەبێ حکومەت بیری لەوە بکردایەتەوە من سێ شەوەم گرفتە هەیە هیچ نەبێت لە ڕێگەی مۆلیدە ئەهلیەکانەوە گرفتی چارەسەر بکردایەوە. ئەبوایە ئەو شەوەکە بزانین شتێکە بۆ بەیانەکەی سە گرفتی وان چاک کردایە چرایەک بە 5000 و دوێنێ ئاگام لێ بۆ چرایەک یەک دانە مابوو لەو دوکانانە دراوە بە 35000 ماقولە چرایە بە 35000 35000 شتی وابێ 35000 کابرای مناڵ مێ سێ چوار مناڵ مێ سەعیەکە مەجبورە چی بکە ئیمڕۆ باش وەجبەی تر هاو ئێستاش 5000 و نیوە کە چرا گەورانە ئەدرێ بە 10000 12000 پێش خۆمان بەیانیەکەی کە بۆمان ناتبوو ئەدرا بە 15000 بۆمان هاو تقریبا 8000 هەشت و نیوە کە ئێمە کردمان بە 10000 دامان بەزان نا بە 15000 ئیمڕۆژ ئیمڕۆژ بە 15000 یعنی بوو بە دوو قات و سێ قات. سێ قات سێ قات ئەرەوەڵا سێ قات دوێنێ بە سێ قات هیچ فرۆشەوە ئیمڕۆ تۆزێک کە ئۆشبێکی زۆرمان باوە نزیکی 1000 دانێکمان بووە و خۆمان دامان بەزان. باسی مۆمیشەکە دەڵێن مۆمیش خواستی زۆر لەسەر. باوەڕکە مۆم هێنا تەواو بوو. مۆم هێنا تەواو. تەواو بوو. دوێنێ چرا نەما لە سەعات یەکی نیۆڕۆ یەک شت نەما لە بازاڕی ئێمە هیچ نەما. سبحان اللە بەڕاستی سەیرە. زۆری سەیرە نەک سەیرە سەیرەکە لەوایە تۆ کارەبایەک چا نەکەی هەر مۆلیدەکان مەخسەویش. هەر بۆ بەدواداچوون ڕۆژی ڕابردوو هاتمە ناو بازاڕ کە گەڕامەوە لە ماڵەوە وتم با بڵێین چرا نەماوە قەناعەتیان ناکرد چۆن چرا نەماوە یانی لەو بازاڕە چرا نەماوە وتم نەوەڵا ئێستا قۆزەوەی لە ماڵەوە چرا و فانۆسێ. سوێن بە ئەڵا دوێنێ لام بێت 300 کەس لێرە هاتوێ بەلام تێدی بانی چرامەوێ بۆ بەیانی. یانی بە کوردەکەی سەرەی نووسیوە. بەخوای گەورە 300 کەس زیاتر هاتووە بە جێگەی بۆم دانێ ئەو ژێر مێزەم هەمی چرا بوو. چەند مانگە لەمە پێش خەڵک سەرەی نووسی بۆ کڕینی مۆبایل ئێستا بۆ ئێستا بۆ چرایە. ڕۆژانی ئیحتیاتی مەکە کابرا بۆ جوانی بیکڕیایە ئەوی بۆ جوانی دایان لە ماڵەوە ئەویش لە هەفتەیەکا دوو دانە نەیەفرۆشە کەس نایەوێ بۆ بچی تۆ گوڵۆپەی شکاو بۆچی. بردوو لە ماڵەوە لەگەڵ بێ کارەباییا چوون. ئێمە لەگەڵ کارەبایە ڕاهاتووین گوێشی ناین ئێمە ئەهلی ناوبازاڕین. ئەی لە ماڵەوە؟ لە ماڵی چۆ عین حسابە مۆمم داگیرسان وەکو عیدی میلاد وەکو ئەزانن عیدی میلادم بۆ مناڵەکەم کردووە و مۆمم داگیرسان. یانی ئەم چەشەوە لەبەر. وڵاتی قەزا و قەدەرە دەمێ کارەبا نییە دەمێ ئاو نییە دەمێ شت نییە ئەبێ ڕابی لەگەڵ وەزعەکەیا. یانی نابێ هیچ شتێکمان لا نائاسایی بێ. ئیعتیادیە ئەبێ زۆر ئیعتیادیە و ئەبێ بە دڵێکی فراوانی پێ وەریگری. کارەبا نییە ئاو نییە معاش نییە هەرچی شتێکە ئیعتیادیە بەلامانەوە چونکە ئەمە ڕووژێکەمان نییە ئێمە من جادەکانی سلێمانی گڵ بۆ من کەسابەتی تیاکەم نەبوونیم تێشتووە شتم تێشتووە لە مزگەوتی گەورە تورم شۆردۆتەوە بۆ قاچی ڕووتیەوە یعنی گەرما و سەرما بەلای ئێمە احتیاطیە. پێت وایە حکومەتی هەرێمی کوردستان بەدیلی نەبوو لە بۆ ئەم کارەبایە نەئەبوو هیچ نەبێ لە ڕێگەی مۆلیدە ئەهلیەکان ئەو گرفتە چارەسەر کرا؟ تۆ حسابی حکومەت مەکە هەر حسابی ئەوە کە خەڵک هەیە حکومەت نییە. کامی حکومەت کام حکومەتە من ئێستا محافزی سلێمانی نازانم کێیە ڕئیسی حکومەت نازانم کێیە تا هەتا ئێستا کەسان نەدینە بێن بۆ لامان پرسیارێکمان لێکم بڵێ کاکە وەزعی ئێوە چۆنە من کاتی حکومەت بە دوو دینار و نۆ ڕەشم بەسەوە هاتمەوە ئێستا لە ڕۆژانەکەم لێرە 20,000 دینارە حەوسەر خێزانم کێ لە ئێمە ئەپرسێ؟ کێ پرسیارمان لێ ئەکا؟ کێ جوابمان ئەیاتەوە؟ کێ سەیرمان ئەکا؟ کێ گوێمان بۆ ئەگرێ؟ کەس گوێمان بۆ ناگرێ. ئەوەتە کەسابەتی خۆمان نەکەین، ئا لێرە شاگردم ڕۆژی بە 20,000 لە شەشی بەیانی تا شەشی ئێوارێ. کێ لە ئێمەمانە نەپرسێ؟ حەوت سەر خێزان. حەوت سەر خێزان بە 20 هەزارم هەیە. ناشکوڕزێم و ناشپاڕێمەوە. ئیتر کەسابەت وایە، ژیان وایە. من سێ ساڵە من بە دەبە نەوت دەکڕم، بە نەوتی پێنج لیتری. کێشە لە دوای کێشەکان یەت. ئەوە نییە بڵێ ئەمە کێشەی حەلەبی کێشەی تر یەت. ئەم کێشەیە تر تەواو بێ کێشەی ترمان نامێنێ. یانی سیواییمان هاتۆتەوە لەگەڵ کێشە. ڕاهاتووین. ڕاهاتووین تا قسە بۆ کێ ئەکەی ئێستا؟ هەتا ئێوارە تۆ قسە بۆ خەڵکەکە خەڵک پیکەو بۆ لێیە. ئەبێ دانیشی کەسابەتی خۆ گرتی بڵا بڵی دەست گرە بە کڵاوەکەی شڕەکەی خۆتەوە با نەیبا. تازە کڵاوەکەش با بردی. ئیتر تازە بە کێ ئەڵێی؟ ئەچێ لە دەرگای چی مەسئولەکەی؟ ئێمەمانان تازە دەفەکەمان دەنگ نایە. وەڵا ئەم دوو شەوە کارەبا نەبوو وەکو ساڵی نەوەکانی لێهاتەوە سلێمانی هەمووی تاریک بوو تاریکەکە لەوایان نەبوو و خەڵک زۆری پێ ناخۆش بوو چون فێری کارەباکە ببووین کە کارەباکە بڕا وەڵا هەموو وەکو ساڵی جارانمان لێ هاتەوە. جەناب بۆ چیت بەکارهێنا بۆ ڕووناککردنەوەی ماڵەکە؟ وەڵایی ئێمە شکور شەحنم هەبوو من لە دوکان لێرە ئید مەکە شەحن مەکردەوە ئێوارە لەگەڵ خۆمان بردەوە ئیتر ماڵەکە ڕووناگە بۆ باش بوو بەڵام لە بازاڕیشا خەڵک هەمووی بە دوای چرا و فانۆزە کۆنەکان ناگەڕا ئەویش بەر ناکەوت تەنانەت ئەم شەحنانەش هەر کەم بوو بۆوانێ. هەر خەڵک بە دوایە گەڕا. تا خۆشبەختانە ئێوە چونکە بازاڕن بازاڕ کارەبای بۆ دابین ئەکرێ بەهۆی پێویستیە زۆرەکەیەوە جەناب و لای شەحنەکە و لێرە شەحنە کردەوە و شەوانە و بردەوە. ئەرەڵا شکور لێرە کارەبا نەبڕابوو هەر وەکو ڕۆژانی تر ئەتیادی کارەبا هەبوو. بەڵام لە ماڵەوە تاریکستان. وەڵا لە ماڵەوە تاریکستانی بوو بۆ خۆی لە گەڕەک و زۆری خەڵک ڕووێ کردە ئەو شوێنانی کە شوقەکانی کە کارەبای تیا بوو ئەچون بۆ ئەو ماڵانە ماڵەکەی خۆیان بەجێ ئەچون بۆ لێ کارەبا هەبوو بەس لای ئێمە لە گەڕەکان نەبوو. کۆمەڵایەتەکانی پتەو کردبوو خەڵک بچێ بۆ لای یەکەوەی کە کارەبای مۆلیدەی خۆی هەڵکردووە. ئەی تەبعەن وەڵا خۆ من خۆمان یەکێ بووین لۆ شەوێکیان ڕۆیشتین بۆ ماڵی خزمێکمان ئەوان لە شوقەکان بوون کارەبایان هەبوو. ئەم چەند شەوە چۆن تێپەڕی مامۆستا لەگەڵ بێکار؟ وەڵا بەداخەوە ئەم چەند شەوە شتی دووبارەن ئەم حکوومەتە یعنی هەموو ئەم شتانە لێ چاوەڕوانە کرێ ئاسایی ئەگەر بڵێن واقعێک بۆ بەسەر ئەو کۆرۆمەر هاتووە بەڵام ئەم حکوومەتە بێ بەدیلی هەبێ بەدیلی بۆ هەموو شتێکی تر هەیە بەڵام بەدیلی بۆ خۆشگوزەرانی خەڵک نییە بەداخەوە چەند شەوێکی ناخۆش بەسەر هاوڵاتیانە تێپەڕی بە هیوای ئەمە جارێکی تر دووبارە نەبێتەوە ئەم حکوومەتە لە ئاستێکا بێ لە ئاستی چاوەڕوانی خەڵک و خزمەتەکانی خەڵکا بێ بەڕاستی. جەنابت وەکو خانەوادەی خۆتان چیتان بەکارهێنا بۆ ڕۆشنایی ئەم شەشە؟ جا هەر ئەمەیە کە خەڵک ئێستا لە بازاڕ ئەیکرێ فانۆسە و و مۆلیدەی دراوسێیە و گڵۆپێکمان وەرگرتووە و خەتێکمان وەرگرتووە هەر بەو شێوەیە بووە کە بەداخەوە ئێستا هەژمەیەک لەسەر بازاڕە دروست بووە لەسەر چرا و لەسەر لامپا و لەسەر ئەمانە کە شتێکە ئەمێنێتەوە لە ماڵا گەر نا ئەویش خەسارێکە لەسەر ئەو خەڵکە بەڕاستی بەڵام بەداخەوە یانی خەڵک خراپ ئەم چەند ڕۆژەی بەسەر برد و چەند شەوێک بوو کە باسی کارەباکە نەبوو باسی ئەو بوو خەڵک ئەوەنەی تر بێ ئومێد بێ لەم دەسەڵاتەکە خەڵک خۆی بە پەنجەی خۆی جارێکی تر ئەم قەیرانانەی هەڵبژاردۆتەوە و ئەم دەم و چاوە نەگریسانی هەڵبژاردۆتەوە ئەوەی کە پەنجەی شایەتمانی بۆ ئەمانە مۆر کردووە ئەبێ بەڕاستی ئەم شەوانەشی بەلاوە ئاسایی بێ. جەنابت مامۆستای پێ ئەچێ قوتابیشت هەبێ منداڵی قوتابی ئێستاش کاتی تاقیکردنەوەکانە ئەمەش ئەوەندی فشاری دروست نەکرد؟ بەداخەوە یەکێک لە کێشەکان ئەوە بووە کە کاتی تاقیکردنەوەکانە هەموو قۆناغەکان لە یەکی بنەڕەتیەوە تا ئەگاتە دوانزە و تا ئەگاتە ئاستی زانکۆش کە من بۆ خۆم لە ماڵی خۆما بەڕاستی گەورەترین ئیشکالم ئەوە بووە چەند مناڵێکم هەبووە ئیمتحانی هەبوو تاقیکردنەوەیان هەبووە یەکێک لە گرفتەکانیان ئەوە بووە تا داوایان کردووە ئیمتحانەکان دوا بخرێ و قوتابیانیش لە شوێنەکانی تر قوتابیان ئێمە لە قوتابخانەکەی خۆمانە کە هاتوونەتە ئیمتحانە وتوێتی مامۆستا نەمانتوانیوە سەعی بکەین بەڕاستی یانی گەورەترین ئیشکالمان ئەم بێ کارەبایە بووە بۆ یەکێکی تر لە گرفتەکان کە دروست بووە بەڕاستی بۆ قوتابیان دروست بووە. لە ئێستادا بە بەختترین کەس، کڕیار، بەکاربەر، هاوڵاتی لە بازاڕی شاری سلێمانی ئەو کەسەیە کە هاوشێوەی من چرایەکی دەستکەوتبێ بۆ ئەوەی خۆی لە تاریکی ماڵەکەی لە شەواندا بپارێزێ لەبەرئەوەی ئەمشەویش هیچ دڵنیاییەک نییە لەوەی کە کارەبای نیشتیمانی ئاسایی بێتەوە و ماڵەکان هاوشێوەی چەند شەوی ڕابردوو بە تاریکی نەمێنێتەوە. تا بەرنامە و بەیەکگەیشتنەوەیەکی دیکە بۆ خودایەتان دەسپێرم. کە سپاردە زایە ناکەم.